بەڵێ بەڕێزان ئێستا شەچینە لای تەوەری دووەمی بەرنامەی بەیانیت باش کوردستان کە تەوەرەکی تەندروستیە تێیدا قسە و باس لەسەر مەترسیەکانی نەخۆشی ئەنفلۆنزای بەرازەکەین بە ئامادەبوونی دکتۆر عوسمان جەمال پزیشکی ڤێتەنەری بەخێربێی دکتۆر بەیانیت باش سەرەتا مێ لەو پرسیارەوە دەست پێ بکەم نەخۆشی ئەنفلۆنزا چییە؟ بەڵێ نەخۆشی ئینفلۆنزا لە ڕاستە گەر پێناسەیەکی سادەی بکەین بریتیە لە نەخۆشیەکی کۆئەندامی هەناسە تووشی مرۆڤە بێ و هەروەها تووشی چەند جۆرێک ئاژەڵە بێ و وەرزێکی تایبەتی هەیە کە ئەگوێزرێتەوە بریتیە لەم وەرزەی کە ئیستا ئێمەی تیاین وەرزی سەرما کە زیاتریش کاریگەریەکانی لەسەر کۆئەندامی هەناسەیە. بەڵێ دکتۆر باس لەوە دەکرێت ئێستا لە ئێران ئەو نەخۆشیە بەربڵاوە و لە شاری هەمەدان حەوت کەس ی کوشتووە و لە کرمان حەوت کەس توش بوون و لە کرمان 37 کەس مردوون و بەڵێ لە ڕاستیا خۆی ڕاگەیاندن نازانم ڕاگەیاندنی ئێران یان ڕاگەیاندنی تر تۆزێک ئەو نەخۆشیان بە زەقی باس کرد و ئەگەر پێش ئەوەی کە باس بچینە سەر ئەو هەڵە بەڕاستی حەزەکەم باسێکی کوشندەی نەخۆشیەکە بکەین ئایا نەخۆشەکە مەترسیدارە خۆی یان نا نەخۆشی ئینفلۆنزا بە گشتی سێ گروپی هەیە گروپی A و B و C ئینفلۆنزای باڵندەمان هەیە کە ساڵانی پێشووتر هەر لە هەمان کات لە کوردستان بڵاو بۆ ئینفلۆنزای بەرازمان هەبوو کە دواتر ڕێکخراوی تەندروستی جیهانی ناوکەی گۆڕی بۆ ئینفلۆنزای پەتایی H1N1 دواتر ئینفلۆنزاکی ترمان هەیە کە ئینفلۆنزای جۆرەکانی ئاژەڵی ترە کەوە تا ئیسە تۆمار نەکراوە خۆشبەختانە نەخۆشیکە خۆی بەڕاستی ئینفلەوەنزا خۆی لە خۆیان مەترسیدار نییە یعنی نەخۆشیەکی ئێمە وەکو ڕۆژانە کەس نییە لەوانەیە لە هەتێک لە ئێمە تووشی ئینفلەوەنزا نەبوو بێت یان تووشی نەخۆشیێک نەبوو بێت لە وەرزی سەرما کە پێوترێ پەتاکە ئەوە باوە لە ئێمە ئەڵێ پەتاکەی گرتو هیچ نییە ئیتر ئەو پەتایە بەڕاستی هۆکارەکەی جۆرە ڤایرۆسێکە ئەو ڤایرۆسە مەترسیەکەی لەوایە کە هەموو چەند ماوەیەک دە ساڵ جارێ جاری وایە 20 ساڵ جارێ خۆی ئەگۆڕێ مەترسیەکە لەوایە بەڕاستی ئێستا کە ئەوەیە کە خۆی گۆڕی بێت بۆچوونێکیش هەیە کە ئەکرێت ئەو جۆری ئێران خۆی گۆڕی بێ بۆ جۆرێکی مەترسیدارتر بەڵام لێرە خاڵێکی زۆر گرنگ هەیە ڕێکخراوە جیهانەکان کە بریتە لە WHO ڕێکخراوی جیهانی تەندروستی لەگەڵ CDO هین عەفو CDC کە ڕێکخراوێکی تەندروستی کۆنترۆلی نەخۆشیە پەتایەکانە لە ئەمریکا ئەو دوو ڕێکخراو هیچیان بە تەواوەتی ڕەزامەندیان نەداوە یان بە تەواوەتی بە فەرمی بڵاویان نەکردوێتەوە کە فعلەن ئەم نەخۆشیی تاران یانەوەی ئێران ئینفلۆنزای بەراز بێت یانی بە فەرمی تۆمار نەکراوە هەر وڵاتێکیش بێت نەخۆشیەک ئیعلان بکا ئەبێ ئەو دوو ڕێکخراوە بڵێن approve ی کە یان ئەو دوو ڕێکخراوە بڵێن بە تەواوەتی ئەم هینە نمونە لێ وەگرن لە مختبەراتی خۆیان فحص کرێ یعنی ئەوان بە مختبەری هەموو وڵاتێ هەم وڵاتێ لای خۆی نمونە وەگرێ و فحص کا بڵێ من نەخۆشەکەم ئیعلان کرد ئەوان زۆر اعتماد ناکەنە سەر ئەو. کەواتە کەسی تووشبوو نیشانەکانی چیە؟ بەڵێ نیشانەکانی ئینفلەوەنزای بەراز یان بە بڵێ ئینفلەوەنزای پەتایی بەڕاستی حەز دەکەم باسی ئەو خاڵەش بکەم بۆچی ناونرا ئینفلەوەنزای بەراز لە سەرەتا لە ساڵی 1916 و دواتر 1930 جا 1945 پێشتر 1915 لە مێژووە بەڕاستی چەند بڵاوبوونەوەیەکی ئەم نەخۆشیە ڕوویداوە لە سەرەتاوە لە ئاژەڵی بەرازە جۆری ئینفلەوەنزای مرۆڤ لەگەڵ ئینفلەوەنزای باڵندە لەگەڵ ئینفلەوەنزای بەراز لە کێڵگەیەکی بەراز لە هۆنگ کۆنگ تێکەڵ بوو لە ناو ئاژەڵی بەرازە کە تێکەڵ بوو جۆرە ئینفلەوەنزاکی تازەی دروست کرد ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ دوای ئەو قۆناغە بەراز لەو کێشەیە دەرچوو ئێستا نەخۆشێکە لە مرۆڤ بۆ مرۆڤە ئەوە بۆیە پێشتر ناورا ئینفلۆنزای بەراز. پرسیاری نیشانەکانت کرد، نیشانەکان بە گشتی وەکو نیشانەی هەر جۆرێکی ئینفلۆنزایە. ئەم پەتایەکی خۆمان ئێمە ئەیگرین، لەوانەیە پێش مانگێک بەڕێزت گرتبێتت، مانگێک تر من ئەیگرم، هەفتەیەک تر ئەو ئەیگری. وەڵا کێشە نییە بەڕاستی، یانی ئەکرێت ڕێژەیەک لەو ڕێژانەی ئینفلۆنزای بەراز، ئینفلۆنزای پەتایی ئیعتیادی خۆمان کە هەیە، یانی هیچ دوور نییە بەرازیشی تیابێ مەترسیدار نییە بەڕاستی نیشانەکان بریتین هەمان نیشانەی ئینفلەوەنزای عادی مرۆڤە کە ئینفلەوەنزای اعتیادی پێڵێن لە کۆکە و تا و ئازار و با بڵێ بەس لێرە جیاوازێک هەیە هەندێک جار ئەوەی بەرازەکە کوشندەترە ڕشانە و سکچونیشی لەگەڵایە دکتۆر باست لەوە کرد لەوانەیە ئەوەی ئێران خۆی لە شێوەیەکی کەدا گۆڕی بێتن ئەمە ئەگەرە باشە ئەگەر ینی نیشانەکانی جیاوازترن چییە؟ نیشانەکانی جیاوازتر نییە وەکو باسم کرد لە شێوە تونترەکەی سکچون ڕشانەوەشی تایە و ڕێژەی کوشندەیەکەی زیاترە. یعنی بۆ نمونە ئینفلۆنزای بەراز یان ئەم ئینفلۆنزای پەتاییە کە بڵاو بۆ 1% بوو ڕێژەی کوشندەیەکەی یعنی 100 کەس بیگرێ یەک کەس ئەمرێ ئەو یەک کەسەش بە ئینفلۆنزاکە نامرێ ئەبێ نەخۆشی تری باشە ڤایرۆسەکە خۆی چۆن ئەگوازرێتەوە بە ڕێگای هەوا بە ڕێگای خواردن ئەوە بەڕاستی خاڵێکی زۆر گرنگە بەگشتی نەخۆشیەکان ڕێگای گواستنەوەکەی گرنگە نەخۆشی هەیە کوشندەیە بەڵام ڕێگای گواستنەوەکەی ئاسان نییە یعنی پێڵەن ڕێگای ڕاستەوخۆ لە مرۆڤ بۆ مرۆڤ ڕاستەوخۆ ناگوێزرێتەوە مەترسیداری خاڵێکی مەترسیدار یعنی با بڵێین خاڵێکی ناخۆش لەم نەخۆشیە ئەوەیە کە بە ئاسانی لە مرۆڤ بۆ مرۆڤ گوێزرێتەوە بە ڕێگەی هەناسە یعنی پەیوەندی ڕاستەوخۆ لە ڕێگەی هەناسە، پژمین، بەکارهێنانی کەلوپەلی بەرامبەر، ئەم ڕێگانە هەمووی بە ڕاستەوخۆیی، بەس سەرکیترین ڕێگا کە ئەگوێزێتەوە بریتییە لە ڕێگای هەناسەدان لە کەسی تووشبوو. باشە کاتێک کە باسی ئەنفلۆنزای بەراز دەکرێت زۆر کەس پێی وایە ئەگەر گۆشتی بەراز خۆی لەوانەیە تووشی ئەو ئەنفلۆنزا بی. بەڵێ ئێمە باسمان کرد یانی بیدایەت کێشەکە بەراز بوو چونکە لەناو ئاژەڵی بەرازدا تێکەڵەیەک دروست بوو ئەم نەخۆشیی دروست کرد بەڵام ئیستا بەراز لێی دەرچووە و کە لێی دەرچووە کێشەکە بۆتە مرۆڤ بۆ مرۆڤ نەقڵە بێ نەخۆشی ترمان هەیە تەنها لە ئاژەڵەوە بۆ مرۆڤ نەقڵە بێ بۆ نمونە ئینفلۆنزای باڵندە لە باڵندەوە بۆ مرۆڤ نەقڵە بێ بەڵام مرۆڤ بۆ مرۆڤ یەکی تر ناگیری بەڵام بەرازەکە بەرازەکەی لێ دەرچووە ئەگەر لێشی دەرنەچێ بە خواردنی گۆشتی بەراز نەقڵ نابێ بۆچی نەقڵ نابێ چونکە بە کوڵاندن یان بە هەر شێوازی عەمەلیاتێکی تر لەسەر خۆراک لەسەر گۆشتی بەراز ڤایرۆسەکە بە ئاسایی لە ناوەچێ ماوەیەکی زۆر نامێنێتەوە بەڵام لێرە کەی ئەگوێزرێتەوە جگە لە خواردن لە کاتی مامەڵەکردن لەگەڵ بەرازەکە لە ناو کێڵگەکە لە کاتی پاکردن بڵێ سەربڕین ئەم ئەم مەرحەلانە ئەگەری هەیە کە بگوێزرێتەوە. باش کەواتە تەمەنەکان جیاوازی هەیە پێم وا بێڵن ژنی حامیلە و سەرو تەمەن 65 ساڵ و خوار مناڵی 5 ساڵ و ئەمانە زیاتریان گرێت. بەڵێ باسمان کرد ئەو خاڵە کە وتمان ئەگەر 100 کەس بیگرێت یەک کەس ڕێژەی کوشندەیەکەی بەڵام بەڕاستی ئەوەی ئێران خاڵێک ئەبێ لەسەری بوەستین یانی 50 کەس لە ماوەیەکی کورتا مردووە ئەمە ئەبێ بەڕاستی بۆیە وتم WHO و CDC تا ئیستا بە فەرمی ڕایان نەگەیاندووە کە ئەمەی ئێران ڤایرۆسی ئینفلەوەنزای بەرازی H1N1 ە بە فەرمی هەتاکو ئەمڕۆش هەتاکو ئەم لەحزەیە هیچ کامیان لەو ڕێکخراوانە نەیان وتووە کە ئەم ڤایرۆسە شێوازی تازەی دەرچووە و خۆی گۆڕیوە بەڵام لێرە لە سەد کەس کە یەکێک ئەکوژێ هۆکاری مردنەکەی ئینفلەوەنزاکە نییە ئەوانەی کە مردوون لە ساڵی 2009 کە سەرەتا لە مەکسیک بڵاو بۆوە مانگی چواری 2009 نزیکەی با بڵێن نیو ملیۆن کەس لە هەموو جیهانا گرتی لەو نیو ملیۆن کەسە تقریبا ڕێژێکی زۆر کەمیان 300 بۆ 400 یان مردن کە سەیری داتای ئەوانەی کە مردوون سەیریان ئەکەن هەمووی کێشەی تریان هەیە یان بەتەمەنە یان زۆر مناڵە یان نەخۆشی شەکرەی هەبووە یان نەخۆشی سەرەتانی هەبووە هەندێکیان نەخۆشی ئایدزیان هەبووە یعنی کێشەیەکی تری لەگەڵایە ئەمیش یەت باری ئەوەی تر گرانەکە و ئەبێتە هۆکاری مردن ئەگیناکو خۆی ڤایرۆسی ئینفلۆنزای بەراز کوشندە باش نییە. دکتۆر کات کاتی خۆی کە نەخۆشی کۆلێرا لە پارێزگاکانی ناوەڕاست خوار و عێراق ئیعلان کرا مەسە هەرێمی کوردستان زۆر ڕێگای گرتە بەر بۆی نەخۆشیەکە نەیەتە هەرێمی کوردستانەوە ساوە لە ئێران ئەو نەخۆشیە بڵاو بۆتەوە ینی نەخۆشیێکی کوشندەیە کوشندە نیە ئەو شێ تۆزێک باش ینی لە ماوەی چەند ڕۆژێکدا 50 کەسی کوشتووە یانی بەڵێ ئەوە جێی نیشانەیە جێی پرسیارە بەڕاستی یانی خۆ ئەوەش هەرواناگات ژمارەیەکی زۆرە باشە دکتۆر کەواتە چی بکرێت ینی هەرێمی کوردستان بە چ ڕێگایەک وا بکاتن ئەو نەخۆشیە ئەو ڤایرۆسە نەگاتە هەرێمی کوردستان بەڵێ خۆی لە ڕاستیە خۆزگە وتەبێژێک یان کەسانێکی وەزاری تەندروستی لێرە بوونە ئەوان بە تەکید من چەنە بە فەرمی ناتوان قسە بکەم لەسەر مۆزوع بەڵام وەکو پەیوەندیم هەیە لەگەڵ وەزاری تەندروستیە و لە ڕاگەیاندنا خۆشیان ئیعلانیان کرد ڕێگەیەکی باشیان گرتووەتە بەر هەموو نەخۆشیکی پەتایی کە بڵاو بێتەوە لە وڵاتێکی دراوسێ وەزارەتی تەندروستی دەست بەجێ کۆمەڵی ئیجرائات ئەکا کۆمەڵێک ڕێنمایی بڵاوکاتەوە کۆمەڵێک سمینار و بە ڕاگەیاندن و بە ئەگەر پێویستی کرد لەوانەیە سەفەرکردن و سنوور داخستن و کۆمەڵی ئیجرائاتی هەیە بەڵام وەکو وتم ئیعتیمادی هەموو وڵاتێک هەموو وەزارەتێکی تەندروستی زانیاری لەو دوو ڕێکخراوە وەرەگرێت لە CDC لەگەڵ WHO لە بواری نەخۆشی ئاژەڵێ OIE هەیە ڕێکخراوێکی ترە. ئەم سێ ڕێکخراوە ئەگەر بە ڕەسمی ڕایگەیەنن کە ئەم نەخۆشییە ئینفلەوەنزای بەرازە و لای ئێمەش دەستنیشان کرا ئنجا بەڕاستی پێویست دەکات تۆ ئیجرائاتی خۆت بکەی. بەڕاستی ئەمنی جێگەی پرسیارە یانی 50 کەس مردووە و ڕێژەی کوشندەکەی وەک وتم لە ساڵی 2009 نزیکەی 500 هەزار کەس 70 یان 100 کەس بمرێت یا هەمووشی نەخۆشی تریان هەبووە لە تاران یان لە ئێران لە ماوەکی کەما 50 کەس بمرێ ئەمە پرسیارێکی ئەوێت. پێویست ناکاتن مەسەلەن حکوومەتی هەرێم لایەنە پەیوەندیدارەکان بە تایبەتی لە وەزارەتی تەندروستی مەسەلەن لە ینی خاڵە سنووریەکان دەتوانرێت ئەگەر تاقیگەیەک دابنرێت ئەو کەسانی کە دێن پشکنینیان بۆ بکرێت ئەنجامی پشکنینەکە زوو دەرەکەوێت؟ بەڵێ پشکنینەکە بەڕاستی لە هەموو جیهانە ئامێرێک نییە کە لە سنوور داینیت 2009 کە بڵاو بووە لە فڕۆکەخانەکانی سلێمانی و هەولێر ئامێرە دانرا، بەڵام کێشەکە لەوایە ئامێرەکە کە لە هەموو جیهانە هەرەوە بەکارێت خەریتەیەکی پلەی گەرمای لەش پیشانەیە یعنی تۆ بەناو ئامێرەکە ڕێ وەکو چۆن شتی ئاسن کەشفەکە ئەو تەنها خەریتەیەک پیشانەیە ئەڵێ ئەمە پلەی گەرمای بەرزە بەرزبوونی پلەی گەرماش بەڕاستی یعنی ناتوانین بڵین ئەمە ئەو کاتە جیاکرانەوە کەواتە مەرج نییە مەرج نییە ئەوانەی کە پلەی گەرمایان بەرز بووە لە مەتار جیاکرانەوە کۆمەڵی فەحسی تریان بۆ کردن بەڵێ کەواتە مەرج نییە بەرزبوونەوەی پلە هەموو نەخۆشیەک درمی بگری تۆ پلەی گەرمات هەر بەرز دەبێتەوە. بەڵێ کەواتە کەسێک توش بێت لە ئەگەری توش بوونا ئێمە چی بکەین خۆمان بپارێزین لەو نەخۆشی؟ بەڵێ ئەو پرسێکی بەڕاستی زۆر گرنگە و بەڕاستی مەترسیشی ناوێ یعنی من ئێستا پێم وایە یانی بۆچوونی خۆم ئەگەر کۆمەڵێک خەڵک فەحس کەین لەوانەیە کە ئینفلەوەنزایان گرتووە نەک بەراز هە بڵێ ئینفلەوەنزا پەتاکەی گرتووە ئەشێت لەوانەیە 15% ئینفلەوەنزای بەراز بێت بەڵام هیچ وڵاتێ ناتوانێت هەموو کەسی ئینفلەوەنزاکی گرت و فەحسێکی بۆ بکە چونکە ژمارەی کەسەکان کە ئینفلەوەنزا گرن زۆرن و تێچوونی فەحسەکەش زۆرە بۆیە زۆر ئیحتیاتیە لەوانەیە هەمان بێت لەوانەیە تیامان بێت لەوانەیە هەرێک لە ئێمەش گرتی بێت و چاکیش بێتەوە هیچ مشکلەی نەبێت ڕێژەیەکی کەمی ئەبێتە کوشندە بە زۆری کە ئیگرێ وەکو ئینفلۆنزاکی اعتیادی دو سێ ڕۆژ ئەپشمێ ئەکۆکیە و چاکە بێتەوە و هیچ مشکلەی نییە ڕێگاکانی خۆپاراستن بەڕاستی باشترین ڕێگا ئەوەیە کۆئەندامی بەرگری خۆمان بەهێزکەین بە کۆمەڵێک خاڵ یەکەم خواردنی باش، خواردنێکی هاوسەنگ، وەرزش، خەوتنی باش، هەرچی ئەگەرەکانی load سترێس یانی بڵێن کە ئەرک و ماندووبوون و شتە لەسەر مرۆڤ ئەبێ هەموو کەم کاتەوە. کۆئەندامی بەرگری کە بەهێز بەڕاستی ئەو ڤایرۆس دەرمانی نییە یانی هەموو نەخۆشە ڤایرۆسەکان وەکو نەخۆشی تر نییە دەرمانی بخۆیت و چاک بیتەوە یان دەرمان هەبێ بیکوژێ بەڵام باشترین ڕێگا ئەوەیە کە کۆئەندامی بەرگری بەهێزکەی بۆ نمونە کەمکردنەوەی خواردنی غازیەکانە وەکو ساردی و فانتا ئەمانە ئەوانە هەمووی ڕێژەیەکی زۆر شەکری تایە ئەو ڕێژە زۆرە شەکرە 40% کۆئەندامی بەرگری دابەزێنێت بە خواردنی یەک قوتوو بپسی تەقریبەن سەتا چلی کۆئەندامی بەرگری دابەزێنێ. وەرزش زۆر زۆر کاریگەری هەیە بۆ جوڵانی سوڕی خوێن، بۆ بەهێزکردنی خرۆکە سوورەکانی خوێن لەگەڵ خرۆکە سپیەکانی خوێن کە زۆر کاریگەریان هەیە بۆ لەناوبردنی ڤایرۆسەکە. بەڵێ کەواتە دوا ڕێنمایی تۆ بۆ ئێمە و بۆ بینەرانی ئێن ئاڕ تی. دوا ڕێنمایی بەڕاستی ئەوەیە کە بەرگری بکەین. کەسانێک گەر گومان هەبوو تووشی ئینفلەوەنزا بووە کە قسەی کرد یان زۆر لایەوە دانەنیشی زۆر تێکەڵی نەبی خۆی لە ماڵەوە ئیسراحەت کە ئێستا ڕێنمایەکیش هەیە لە بۆ هەموو وەزارەتەکان لە ساڵی 2009 ئەوانەی کە گومانی ئینفلەوەنزایان لێکرێ مۆڵەتیان بدرێتێ نەیەنەوە بۆ دەوام مەسەلەن تێکەڵی خەڵک زۆر نەبن تا چاک ئەبێتەوە. بەڵێ دکتۆر عوسمان جەمال نوژدارێ ڤێتێرنەری گەلەک سپاس بۆ شرۆڤەیەن تایبە لە بینەران. بێنڤدانەکا کورت و هەڤکارا من ژوان دێ نوچەیەن سپۆرێ ژۆڕا پێشکەش بکە.